بابەتە نەتەوینێک بووی ئالیکاریان پێشکەشی ڕژیمە سووری دیکە ئەمە گەنگەشە بکنە لەگەل دکتۆر مەحدی داوود ڕێڤەبری کۆمەڵەیە نوور یا ئالیکاری و خێرخازیە ژە ئەستەنبول میوانێ منە دکتۆر مەحدی تۆ بخێراتی ڤێ بۆڵتەنێ دەست پێ کەدات خوازم شتە ناس بکەم ئەگەر کۆ ڕێخستنەکە وەک نەتەوینێک بووی سوو یەک ملیۆن دۆلار پێشکەشی ڕژیمە سووری بکردنە وێ رووسیا و ئێران چ قاسی پێشکەشی ڕژیمە سووری بکەن؟ بله زور سپاس جه قناله اورینت سر و پروگراما داگو نها پرگرینگا دو وقت دش بوگو ملت سولی بله نها نتوی یک بوی بری جی گلگ جارا امل ویدا وکو ملین سوری امل ویدا لبوارا رونشتن الترکی و مجوار داین خوانه کرن رژیم سوری نه او رژیم ئاگۆ بناوێ ملەت کار دکەین ئەو ئاگۆ ئالیکاریا ملە دکێ ئەو ئێگۆ ملەت بە فڕۆکا بۆمبا دکێ ئەو ئێگۆ ملەت بە بۆمبا دکوژێ بە تەنقا دپەرچقینە بەس سەر ڤی هاوێژی دێ نەتەوەی یەک بووی یانی ئەمم متەحیدە سەر پەیڤا خۆدانەکەت و ئەو هەر هەر بەر یاردەمی گۆپ ئێدێ ئەو مساعداتەی گۆ دەدێ بێتر دەبێ و زەدەتر دەکێ ئەم لڤێدا وەک کۆمەلی سووری ئەم ناز دەکەن ئەڤ سی و یەک ملیۆن ئەڤ ڕەقەمێك ژوان ڕەقەما یانی چەند سی و یەک ملیۆن گیاشتی هەیە ڕژیما سووری گاڤا گۆ نەتەوە یەک بووی ڤی تشتی دەکێ وەک گاڤا وە گۆژی رووسیا و ئێران ئەز گەلکی بیەقینم سەد قاتێ ڤان تشتا وێ گیا بە ڕژیما ئەسەد ئەو ژی دریا نەتەوە یەک بووی یانی رووسیا وەک ئەو دبێژن ژ ئۆچا یانی نەتەوە یەک بووی ئاگۆ یاردەمێ دد ئاگۆ مووسعاتە دەد وێ ژوان بستینن وێ بشینن ژ ئەسەدرە وێ ئیران ژ ئەمە متەحدێژ نەتەوە یەک بووی بستینە وێ بشینن ژ ڕژیما ئەسەدرە یانی ئەڤ ژە ئەمم متەحیدەرە یانی ژیو ئێن ڕێژ نەتەوە یەک بووی تشتێکی پر شەرمێ باش ئە دبێژم گاڤا گۆ نەها ملەتێ ئێ سەر بخۆیا ملەتێ گۆ کاربن دژی ڤێ چکێ بسەکرن ئەڤڕۆ ڕۆژا گۆ ڕاستکردنا نەتەوە یەک بووی یعنی نەتەوێنێک بووی چێ بوویش بۆ ئالیکاریە چێ نەبووی گۆش بۆ ئالیکاریە باشە دکتۆر مەهدی خوازم تشتێکی دن جەنابێتە ناسی بکەم لە ئالیەکی دنێ نەتەوێنێک بووی بەحسە وەیە کێت کە کۆ ئەڤ پەرانە هاتنە پێشکەشکردن ڕژیما سووریرا داکۆ لە وڵاتیان لە کەسێن حەوجەدار لە کەسێن موحتاج وەرە بەلافکردن لە ڤێ بارەی مەرۆڤ دەخوازێ پرسکە هەو خواس ڕێخستنین سووریەن لە هاوەرچوونی هەنە کۆ ڕێخستن ئەوەژی یەک ژوانە و نەکاری بوون نەرتیە گەلێ سووریەن حەوجەدار بکرات داکۆ ئەمە متەحیدە هێر و وا پەرەناژ ڕێژیمەرا دشینە بەلێ خویایەکۆ تێکبرین چی بووە پرۆبلێمەکە تێکنیکی چی بە ناوبەر ئەمە و دکتۆر محەممەد مەهدیدا ئەمە هەوڵ بکەن جارەکە دنێ لێ ڤەگەڕێن لێ ئەمە هەست پاسیەوەی بکەن دکتۆر محەممەد مەهدی ڕێڤەبری کۆمەڵەیە نوور یا ئالیکاریان ژە ئەستەنبوڵێ